بەرزان خۆشویستانوانیم زیادە باسی چۆنەتی گۆڕینی زانیارەکانی سەر ئەپلای دەکەین بۆ نەتو ئەپلای دەکردکردەوە لە بازار کارتەکان ئەتوێت پێویستە زانیارەکانی بگۆڕی. پێشتر ڕێگایەکی کەم باسکەی کە لە سێتینگ مۆبایلەکەمان ئۆچینە سەر ئەم بەشانە ئیمێڵ و پاسۆرد و ژمارە تەلەفۆن و شتەکانە گۆڕین. بەڵام ئەم جارە باسی ڕێگایەک تردام بۆ کەم ئەچێ بەرنامەی سەفەری پاشان لێرە دەنووسی ئەپڵ ئای دی دۆت ئەپڵ دۆت کۆم ئەماکەیەوە پاشان لێرە دەستاینی نەکەی لێرەدا ئێمە ئەڵێ ئەپلایدەکە داخڵەکەی ئێمە لەبەرەوەی کردومانەوە لە سمبایلەکەمانیان ئەتوانی ویس دیفرێنت ئەپلایدی بکەیت ئەپلایدەکە داخڵکەی باشان ئەپلایدەکەمان ئەنووسین پاشان نووسین هەنگاوی دواتر باشان نێکستەکەین چاوەڕێەکەین تا ئەپلای ئەلۆەکەین لێرە بەشانچین هەنگاوی دواتر ئەمە ئەپلایدەکەمان کرایەوە لێرە لێرە چاوەڕێیەکین لێرە ئەمە ئەپلایدەکەمانە ئەڵێ ئەتوانی نیو ئەپلاید ئەڵێ ئەتوانی ئینتەر نیو ئیمێل ئەدرس ئەڵێ ئیمێڵێکی تازە بنووسە کۆ دەگەچێتەوە بۆ ئیمێڵەکەت ئیمێڵێکی تازە ئەچێتە سەر ئەپلاییدەکەت ئەم بەشیەکەم بەشی دووەم پاسوەرد لێرە توانی پاسوەردی کۆنەکەت بنووسی لەم دووخانە پاسوەردی تازە ئەنووسی بۆ ئەپلاییدەکەت لێرە ئەکاونت سکیوریتی لێرە ئەمە تو فاکتۆرە ئەتوانی ژمارە تەلەفۆنێکی تر زیاد بکەی ژمارە تەلەفۆنێک زیاد بکەی باشان دێنە خوارتر ئەکاونت ریکڤەری ئەم پەیوەندی بە ریکۆڤەری شتەوەیە ئەڵێ ریکۆڤەری کی ئەتوانی کۆدێک دانی باشان ئەم بەشانەی خوارەوە زۆر زۆر گرنگ نین ئەپ سپیس پاسوەرد یان ئەمە ئەڵێ ساین ویس ئەپڵ ئەڵێ چ بەرنامەیەک بە لە ڕێگای ئەپلای دیەوە داخڵ کردو بۆ نە فیفا من لە ڕێگای ئەپلای دیەوە یان پۆبجی یان هەشتێکەوە پاشان ئەگەر سیدی ئەمە بکەین ئەمسێ گۆشێ چەند بەشێکی کەمانەتێ ئەساینین ئەن سکیوریتی ئەمە هەر بەشیەکەمە بەشی دووەم پێرسنۆڵ ئینفۆرمەیشن ئەگەر ئەمە بکەینەوە لێرە نەیم ئەتوانی نەیمی ناوی یەکەم و دووەم و سێم بگۆڕی ئەگەر بیکە بەشتێکی کە بێرزی لێرە ئەتوانی بەرواری لەدایک بوونیت بگۆڕی پاشان لێرە ئەتوانی وڵاتەکەت بگۆڕیت وڵاتی سەر ئەپلایدی لێرە لانگویجە زمانە پاشان دێ خوارتت لێرە ئەتوانی ئیمێڵ بگۆڕی ئەوتا ئیمێڵ و ژمارە تەلەفۆن ئەتوانی بیگۆڕی بە شتێکی تر پاشە مزان بە ئینەکانی تر چین ئەمە پەیمێن لەسۆر ئەمە زۆر گرنگ نییە پەیوەندی بە کڕینی شتەوەیە فامیلی شەیرین ئەمەش زۆر گرنگ نییە مێن بەراڵێ بەس ئەوە کراوەتەوە دیڤایس لێرە ئەتوانی بزانی لە چەند ئامێری تر کراوەتەوە یان نا لەسن ئامێری تر لە مۆبایلەکە تا کراوەتەوە ئەپلایدەکە لەسەر چەند ئامێریکا کراوەتەوە دایخەوە ئەمە ئاخیریش پریڤەیسی ئەم بەشانێ ئەڵێ ئیمێڵەکە بشارەوە لێرە جێندەر ئەتوانی جێندەرێک دانێ و هەین مەیڵ دانێ بەبێ خۆت ئەمانەش زۆر گرنگ نیە ئەمە باسی داتا و شتەکە وا دارم سووری هەبێ بۆ هەموو دوایەکتان.